لوانی کینو ده هات مو خزمتان اموانی وانی کی اگجار بسودو گرنگا لم وانی دا باسی وی فخاگن اکم تا کتای وانکا لگلم بن و زور بر رونی و بجوانی بوتن باس اکم بوردی بشوی که زور زور آسان با بزنگ وی فخاگن چین او پرستیارانی نمونه واس و وی وهین حتا او کو دوایی یا خود وهی بمشی وی لیره دامن نمونه تان بوده آنیم لیمونه واس مخص دو کاتی وی فخاگه من دانا لرستکان دا و ابی نشانه پرسیار دانی همیشه نشانه پرسیار دانین بم شیوه ای بینه نشانه پرسیار دانین نمونه الان واس مخص دو واس مخص دو بمانه وی تو چی دا کهید جوابی اما چیه؟ ایش سرکن لرنه ایش لرنه نمونه دو ایچ من زمانی المانی فیر دبم ایش لرنه دو ایچ من زمانی المانی فیر دبم سرکن لره دا پرسیارکه بم شویه کرد من پرسیارکه ویفخاگن نمونه واس بمانه چی دید؟ واس مخص دو و نشانه پرسیار من دانه ابم شیوه هر کاتیک پرسیار من کرد نشانه پرسیار ده آنی واز مخصدو همه جوابه که ایش بمانه من دید لرنه دویچ من المانی فیرده بم ایش لرنه دویچ من المانی فیرده بم یا خود لیره ده الین ویه سرکن لیره الین وی به معنی کی دید لیره دا نمونه وی به معنی کی دید وی نمونه ببورم وی کافت نمونه بغوت و او کوت ما نشانه پرسیاری بود آنین و کافت بغوت که نان دکرد و کافت بغوت که نان دکرد بمشوه و بمانای که دید و کافت کافن بمانای کرنده و با کسی تاکه و کافت بغوت که نان دکرد اما ابه جوابی ام ملامه بینوه نمونه کارلوس کافت بغوت کارلوس کافت بغوت کارلوس نان دکرد سری پرسیارکن علی وی بمانه که دید وی کافت بغوت که نان دکرد ولامی پرسیارکه کارلوس کافت بغوت کارلوس نان دکرد کارلوس کافت بغوت کارلوس نان دکرد سری پرسیار کن کن ممشی ویه واس ویه بمانای که دید سری کن واس مخص دو تو چی دکید ایش لرنه دو ایچ ویه بمانای که دید ویه کافت بغوت که نان دکرد پرسیاره ولامی پرسیاره کمان کارلوس کافت بود یا خود رسته یکیتر واس نمونه ترینکت نایوک ده آنین هر نایوک نمونه پاول پاول چی ده خواته و جوابی امرسته سری که لیره دا ای بین واس بمانای چی دید واس بمانای چی دید واس ترینکت پاول پاول چی دخواته و ولامکه پاول ترینکت سری کن نمونه من چا آنوسن تی پاول ترینکت تی پاول چا دخواته و
پاول چا دخواتەوە. سەیکن وەس درینگت پاول. پاول چی دخواتەوە؟ پاول درینگت تێ. پاول چا دخواتەوە. پاول چا دخواتەوە. یاخود پرسیارێکی تر وۆ بە مانای کوێ دێت؟ وۆ وۆنت. نمونە من ناوی کچەکدانم ئانا. وۆ وۆنت ئانا. ئانا لەکوێ نیشتە جێ یاخود ماڵی لەکوێ. نمونە ئانا وۆنت. ئانا وۆنت ئین ناوی شوێنەکە نووسین. نمونە من شاری بەرلینە نووسم ئین بەرلین. ئانا لە شاری بەرلین نیشتە جێ وۆ بە مانای کوێ دێت؟ نمونە سەیرکن وۆ بە مانای کوێ دێت؟ وۆ وۆنت ئانا. ئانا لەکوێ نیشتە جێیە یاخود ماڵی لەکوێیە. وەڵامی ئەماڵێن ئانا وۆنت ئین بەرلین. ئانا لە بەرلین نیشتە جێ یاخود ماڵی لە بەرلینە. ئەمانە سەیرکەن وەکەی بینن ڤاس بە مانای چی دێت؟ ڤێ بە مانای کێ دێت؟ ئەم ڤاسیش لێرەدا هەر بە مانای چی دێت؟ ڤۆ بە مانای کوێ دێت؟ ڤۆ وۆنت ئانا. ئانا لە کوێ نیشتە جێیە؟ ئانا وۆنت ئین بەرلین. ئانا لە بەرلین نیشتە جێیە یاخۆ دەتوانین بڵێن زی بە مانە ئەو دێ زی وۆنت. نایە بمانەوێ بڵێن ئەو وۆنت ئین بەرلین. ئەو لە بەرلین نیشتە جێیە. ئەو کێ؟ ئەو ئانایە. سەیرکەن لێرەدا زی زی لێرەدا زی هەر ئەو ئەکات لێرەدا نووسیمانە ئانا ناوەکەی نووسیمانە ئانا لە بەرلین نیشتە جێ یاخود زی ئەویش هەر ئانا ئاکە. ئەو بۆ ڕەگەزیمیە زی وۆنت ئین بەرلین. ئەو لە بەرلین نیشتە جێ یاخود ئانا لە بەرلین نیشتە جێ. یاخود پرسیار لە کەسێک بکەین بڵێین ئەو فڵانە کەس ناوی چییە؟ نمونە ئەڵێن وی هایست دوو. وی هایست دوو. وی هایست دوو بە مانای وای تۆ ناوت چی؟ وی بە مانای چی دێت؟ وی بە مانای چی دێت؟ وی بە مانای چی دێت؟ وی هایست دوو. تۆ ناوت چییە؟ ئێمەش وەڵامی ئەمە ئەدەینەوە. نمونە ئیش هایسە بەم شێوەیە. نمونە ئالی. من ناوم عەلیە. سەیریکەن وی هایست دوو. وی هایست دوو. تۆ ناوت چییە؟ وی هایست دوو. و کاتێک پرسیار مەکرد وەکوتمان نیشانەی پرسیار دا دەنێن. وی هایست دوو نیشانەی پرسیار دا دەنێن بەم شێوەیە. وی هایست دوو. سەیریکەن ئەمانە هەمووی کاتێک ئەڵێن وی هایست دوو وەس ماخست دوو یا هەر شتێکی لەو شێوەیە سەیریکەن بە نیشانە پرسیارەکان دیاری کەم بۆ ئەوەی ئێوە بە جوانی بیان بینن. سەیکەن هەمووی نیشانەی پرسیارم داناوە. کاتێک پرسیار ئەکەین هەمووی نیشانەی پرسیارم داناوە بەم شێوەیە نیشانەی پرسیار دا دەنێین. ئەی بینن نیشانەی پرسیارەکان وی هایست دوو تۆ ناوت چییە؟ ئێمەش وەڵام ئەدەینەوە. لێرەدا ئەڵێن من ناوم عەلیە. ئیش هایسە عەلی. من ناوم عەلیە. وەڵامی کەسێک پرسێک کەسێک هەر کەسێک پرسیاری لێ کردین وی هایست دوو تۆ ناوت چییە؟ تۆش ئەڵێ ئیش هایسە هەر ناوێکت هەبێ بەم شێوەیە وەڵامی دەدەینەوە. سەیرکەن زۆر زۆر ئاسانە بەم شێوەیە.
لەوانەکانی تریش دا زیاتر بۆتان باس دەکەم بۆ هیوایە توانی بێتم سوودێک بە ئێوە بگەێنم تا کاتێکی تر بەختەوەر بن.